بە وتەی بەشێک لە هاوڵاتیان حکوومەتی هەرێمی کوردستان لە ئیدارەدانی نەک وڵات تەنانەت لە چوار پارێزگا شکستی هێناوە و ناتوانێت کێشە و قەیرانە ئابووری و خزمەتگوزاریەکان چارەسەر بکات. بۆ لادانی چاوی خەڵکیش لەسەر شکستە گەورەکە خیانەتەکان بە یەکتر دەفرۆشنەوە و سەرنجی خەڵک بۆ شەڕاجنێ و بەیاننامەی دژ بە یەک ڕادەچێشن. هاوڵاتیانیش دەڵێن گەورەترین خیانەت لە ئێستایا ئەوەیە موچە بە فەرمانبەران نادرێ. ڕاستی ئەوە ئێستا ئەگوزارێت لە هەرێمی کوردستان دیاریدەیەکی زۆر ناشیرنە. ئەبینین خەڵک لەو پەڕی معانات و لەو پەڕی ژیان ناخۆشی و ژیان سەختیدایە، بەڵام ئەو دوو عیزبەدە ساڵاتدارەش بەڕاستی لەوەی قەیرانەکان یان با بڵین بێپارەی و بێموچەیی لەبەر خەڵکی بنەوە قەیران لە دوای قەیران نەخوڵقێنن، ڕاستی یەکدی تۆمەتبارەکەن بە خیانەت و فلان عیزبە لەو ساڵێ و خیانەتێکی دیا، بەڵام کەچی تەماشای مێژوی هەردووکە عیزبەکەشەکەین بەڕاستی پڕاپڕەتی لە خیانەت بەرامبەر بە گەلی خۆیان بەرامبەر بەڕاستی بە نەتەوەی کورد. بێگومان خیانەتی ئێستا ئەکرێت لەو میلەتەی زۆر لە 16 ئۆکتۆبەر و فرۆشتنی کوردستان بەگشتی لە هەر لایەکی و مناوی هیچ حیزبەکی نادەن، ناڵێن فڵان خیانەتی کرد و فڵان کردی، چونکە هەموویان بەگشتی بەتایبەتی ئەو دوو حیزبانە یعنی پێکەوە شەراکەتیانە هەبووە لە هەر نەهامەتیشی بەسەر ئەو کوردستانی داهاتیە. بەڵام خیانەتی ئێستا گەورەترە کە میلەت یعنی لەو پەڕی خراپیدا لەو پەڕی خراپی بارگوزەرانی ژیان داژین منداڵەکانمان خەریکە بەرەونە خوێندەواری و جەهالەت دەڕۆن، یعنی خەریکە ئەگەڕێنەوە زمانی حەجەری، ئێستا خەڵک بەرەونە خوێندەواری ئەڕوا بەرە و نەزانی ئەڕوا بەرە و نەفامی ئەڕوا بەو نوعی بەتەمانە دەوڵەتی کوردی ڕابگەێنن. ئێستا کە بیر لەوەیە کەمەوە دەنگم داوە بە بەڵێ بۆ ڕیفراندۆم، یعنی تەماشای ئێستا ئاکەمنەوە بۆ تەمای ئەو نەوەی ئێستا بەتەمانە حکومەت و دەوڵەتداری بکەن کە سبەینێ نازانی قەڵەم بگری نازانی مەسینەکی لۆ خۆی دروستکات. تەواوی جونگەکانی دەسەڵات لە هەرێمی کوردستان لەژێر کۆنتڕۆلی دوو حزبدایە. بەم حکومڕانیەشیانەوە ڕۆژ لە دوای ڕۆژ قەیران بە قەیران دەسپێرن و نەهامەتی بۆ خەڵکی کوردستان دروست دەکەن. ئەرچی حکوومەت و پەرلەمان ڕایکردنی کاروباری هاوڵاتیانە، نەک جێبەجێکردنی ئەجێندا و کاری حزبی. بوونی ئەم جۆرە حکومڕانیە دەبێ هەر هیچ نەبێتن ئەم سەرکردانە چاو لە وڵاتانی تر بکەن، بزانن چ جۆرە حکومڕانیەک باشترین حکومڕانیە بۆی خۆیان لە شکستەکان ڕزگار بکەن. زۆر بەداخەوە کە 29 ساڵە نەیانتوانی خۆ لەم وەکو دەڵێ تێرمە ڕزگار بکەن، هەم لەسەر هەمان تێرم ڕۆیشتینە، هەر کەسەوی دێت لەسەر هەمان تێرم و یەکتر تەخوینکردن و یاخود بڵین تاوانبارکردنی کابینەکەی تر ئەمە شتێکی باش نییە، چونکە کابینەکان هەمووی تەواوکەری یەکترن، یان حزبێکیان دوو حزبیان سێ حزب پێچیان هیناوە، کەواتە مادام شتەکە لەناو ناخی توێ لەناو دڵی توە لەناو وەکو دەڵێ لەناو جەرگەی تۆیە پێویست ناکە کەس تاوان بکرێت بابین قەیرانەکان چارەسەر بکەین. دەرئەنجامی دروستبوونی قەیرانی دارایی و هەژاربوونی خەڵکو و لە دەستدانی نیوەی خاشی کوردستان ئەو سیاسەتە سەقەتەیە کە پارتی و یەکێتی بە درێژایی مێژووی حکومڕانیان لە کوردستان ئەنجامیان داوە و بەرژەوەندیە حزبیەکانیان لەسەروی هەموو شتێکەوە بووە و بەهایەکیان بۆ نیشتیمان و نەتەوە نەهێشتۆتەوە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام